ژینگە بە مانای ژیان یەت، ژیانیش وا جوانە خۆمان جوانی کەین، پاک ڕایگرین، خاوێن بێت، ئینسانیەت لەوەوە بونیاد نراوە بە مەعنای پاک و خاوێنی، لە قورئانیشا چەند جارێ باس کراوە نظافە من الایمان، ئینسان هەتا پاک بێ جوانە، جا هەر بۆیە لەسەر هەموو تاکێکی کۆمەڵگا پێویستە ژینگەکەی خۆی بە جوانی ڕاگرێ بۆ ئەوەی خۆی جوان دەرکەوێت. ژینگە بۆ ئەوە گرنگە ئێمە لە ژیانا کە ژیاین کۆمەڵگایەک بۆ نموونە من لە شارێک کە بۆ نموونە شاری سلێمانی لەم شارەیا ئەژیم پێویستە لەسەر من ژینگەی شارەکەم جوان ڕاگرم خۆ شەرت هەر ئەوە نییە بە فڕێنەدانی دەبەیەک یان جگەرەیەک یان مەقەبایەک پێویستە لەسەر من ئەگەر بە نموونە پێویستم بە سەیارەکەم نەبوو دەری نەکەم نەیبەمە دەرەوانێ کۆمەڵگاکەم یا ژینگەکەم بە دووکەڵی سەیارەکەم پیس نەکەم دەوروبەرەکەم ناشرین نەکەم.